پێشبینی دەکرێت هەرێمی کوردستان لە هێڵی نارنجی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا چووبێتە هێڵی سوور. بۆ ئەم مەبەستە تیمی پەتازانی لە وەزارەتی تەندروستی لەگەڵ ڕێکخراوی تەندروستی جیهانی کار لەسەر ئامادەکردنی راپۆرتی تەندروستین لەو بارەیەوە. ئێمە پێشبینی دەکەین کە لە هێڵی نارنجیەوە بەرەو هێڵی سوور هاتبین، هەرچەندە راپۆرتی ئێمە ئێستا تیمی پەتازانی وەزارەتمان لەگەڵ ڕێکخراوی تەندروستی جیهانی کاری لەسەر دەکەن. ئەمڕۆ ڕەنگە ئەگەر بۆ بەیانی یان دوو بەیانی راپۆرتی ئەم هەفتەیە کە هەفتەی سیهەمین هەفتەیە بگەینە ناو بارودۆخێکی هێڵی سوور کە ئەمەش ڕاستپاردە و ڕێنمایی و لێککەوتەی جیاوازتری دەبێت بۆ ئەو کاتی دەتوانین ڕایبگەین. لە ئێستادا ڕێژەی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا و ژمارەی مردن بەهۆی ئەو پەتایە و ژمارەی ئەو کەسانەی بەهۆی توشبوونیان بە ڤایرۆسی کۆرۆنا لە نەخۆشخانەکان دەخەوێنرێن و ئەوانەشی لە ژێر چاودێری چڕن لە زیاد بوونن. بڕیاریشە لەم هەفتەیەدا لێژنەی باڵای بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا کۆ ببێتەوە و ڕێنمایی و بڕیاری تایبەت دەربکات. لە کاتی ئێستادا ئێمە بەردەوامین لە هەڵکشان و لووتکەیەکی زۆری ژمارەی توشبوون بە نەخۆشی کۆرۆنا، هەروەک دەبینن کە بەداخەوە ژمارەی توشبوون و ژمارەی داخلبوون لە خەستەخانەکان و چاودێری تر و هەروەها ڕێژەی مردن زیادی کردووە و ئێمە تا ئێستا لەو ئاستی هەڵکشانەکەداین و بەردەوامین. پێویستمان بەو پشکنینانە هەیە، پێویستمان بە دۆزنەوەی حالەت و جیاکردنەوەی هەیە، پێویستمان بە کۆنتۆلکردنی و هێواشکردنەوەی هەیە. هاوکات لەگەڵ ڕێکارەکانی تری خۆپارێزی گشتی و خۆپارێزی کەسی لەلایەن هاوڵاتیان، ئێمەی تیمەکانی تەندروستی بەردەوامین لە فراوانکردن. لە کاتێکدا ژمارەی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا لە هەڵکشانە، ڕێکخراوی GIZ-ی ئەڵمانی 100,000 کیتی پشکنین پێشکەش بە کەرتی تەندروستی هەرێمی کوردستان کرد. هەروەک تیمێکی پسپۆڕی ئەڵمانی کە سەردانی هەرێمی کوردستانیان کردووە لە ڕووی زانستییەوە یارمەتی کەرتی تەندروستی هەرێم دەدەن. شەوکەت قادر، گەلی کوردستان، هەولێر.